لە ڕۆژانی 12ی مانگی شوبات تا 31ی مانگی نەورۆزی هەموو ساڵێک، بۆ ماوەی 50 ڕۆژ کۆمەڵە ڕێوڕەسمێک بە بۆنەی لەخاچدانی حەزرەتی مەسیح بەڕێوە دەچن و کۆمەڵە ئەرکێکی ئایینیش جێبەجێ دەکرێن. یەکێک لە ئەرکە ئایینییەکان لە نێو 50 ڕۆژەدا بەڕۆژوو بوونە. دوای کۆتاییهاتنی ماوەی بەڕۆژووبوونیش، یەکەمین یەکشەممەی مانگی نیسانی هەموو ساڵێک لەلایەن کریستیانەکان دەکرێتە جەژنی قیامە. بە نیسبەت جەژنی یەکشەممەی سەعانین، ئەم جەژنە ئەم یەکشەممەیە یەکشەممەی حەفتەمە لە ڕۆژیبوونی گەورەی مەسیحییەکان. کەواتە ئاخیر یەکشەممەیە پێش جەژن. بە بە یەکشەممەی سەعانین یاخود شەعانین بەکەردەهینرێش هەروەها دەست پێ دەکا ئێمە پێ دەلێن هەفتەی ئازارەکان یاخود جمعة الآلام پێ دەگۆترێ بە عەرەبی دەست پێ دەکا لەم یەکشەممەیە. ئەم یەکشەممەیە یادی ئەوە دەکرێ مەسیحیەکان یادی ئەوە دەکەن یادی چوونی حەزرەتی مەسیح بۆ ئۆرشالیم یاخود قودس و کە دەگاتە قودس لەسەر جەحشێک دادەنیشی ئەویش تحقیقە لە بۆ نبوئیەی یاخود ئەو پەیامەی کە پێغەمبەر زەکەریا بن بەرخیا دای کە دەرێ لە ناو کتابەکەی لە عەهدی قەدیم لە تەورات دەرێ کچی سهیۆن نەترسێی ئەوە مەلیکەکەت دێ لەسەر جەحشێکی کچکە دانیشتیە دەگاتە تو. کچی سهیۆن مەقسەدی ئۆرشالیمە تەبعەن. ئەمە ئەوە کە حەزرەتی مەسیح دەگاتە ئەم شارە خەڵکەکە هەموو بە پەلکی زەیتون و بە سەعفی نەخیل و هەروەها جلوبەرگیان دادەنێن لە بنپێی ئەو کە دەگاتە دەرکەی ئۆرشەلیم یان دەرکەی قودس. ئەویش کە دانانی سەعفی نەخیل ڕەمزێکە بۆ ئەوەی کە ئەوە کەسێکی مونتەسر، کەسێکی سەرکەوتوو، کەسێکی ڕزگارکەر گەیشتە ئەم شارە کە ئەو کاتە تەبعەن عاسیمەی ئیسرائیل بووە یاخود عاسیمەی دەولەتی یەهودا بووە. کیانی یەهودا ئەوەی ئەو کاتە تەبعەن لە کاتی ڕۆمانیەکان بوو. خەڵکەکە هەموو هاوار دەکەن دەرێن ئۆشعنا لە بەرزایی ئەوە ئەم پەیامبەرە هات کە بە ناوی خودا هاتەوە و بە ناوی خودا هاتەوە کە پاشای ئیسرائیلە. هەفتەی بەر لە هاتنی جەژنی قیامە، بە هۆی ئەوەی کە حەزرەتی مەسیح دروودی خوای لێ بێت لەم هەفتەیەدا و بەر لە کوژرانی تووشی چەند ڕووداوێک دەبێ، لە لای کرستیانەکان گرنگیەکی زۆری هەیە، بە شێوەیەک کە بە هەفتەی ئازارەکان ناوزەد کراوە. ئەو ڕۆڵە کن ئێمەی مەسیحییەکان یەکشەممەی شەعانین پێی دەلێن، ئەو یەکشەممەی ئۆشەعنا بە عەرەبی احد السعانین موناسەبەیەکی زۆر گەورەیە، موناسەبەیەکی کە هەموومان دڵخۆش دەبین. ئەو موناسەبە کەلیمەی ئۆشەعنا کەلەمەیەکی عبریە کە مانای خەڵصنە و پێی بلێن قورتارمان بکە کە یەهودییەکان کە حەزرەتی مەسیح چووتە ناو ئۆڕشەلیم کە لۆ حەج هەموو ساڵ دەیانکرد، یەهودییەکان بە موناسەبەتی کە بیریان دەکرد کە قورتار بوون لە دەستی میسرییەکان کە دەخینین ئەو شتە دەخینین لە تەورات هەیە، ئێ هەموویان دەیانگوت دەچوونە لۆ حەجی لە هەیکەلی ئۆڕشەلیم دەیانگوت ئەو مەزمووڕەیە مەزمووری داوید. مەزموری 118 کە پێی دەلێن ئۆشەعنا لبنی داود مبارک آتی باسم الرب مانای ئەوەیە کە قورتارمان بکە ئەی کوڕی داود قورتارمان بکە. ئەمە دەبینین تاریخییەکان لە مێژوو فلستینییەکان ئەو پێی دەلێن عبرییەکان شەعبی عبری لە بن ئیستعماری ڕۆمانی بوو. ئەوان بە فکری ئەوان دەیانگوت کە دێ حەزرەتی مەسیح کە دێ قورتارمان دەکات. بیری ئەوان فکری ئەوان ئەوە بوو کە دێ وەک ئەوە دەبی میر، میری قەوی دەبی، مەلک دەبی کە قورتاریان دەکا. هەتا ئێستا یەهودیەکان ئینتیزاری عیسەی مەسیحی پێی دەلێن دەکەن کە ئێمەی مەسیحیەکان باوڕمان پێیە کە هاتیە ئەوان کە سەڵبیان کرد. دوایین یەکشەمەی مانگی نەورۆز کە دەکاتە دوایین یەکشەمەی بەر لە هاتنی جەژنی قیامە، ڕێوڕەسمێکی ئاینی و جەماوەری بەڕێوە دەچێ کە پێی دەگوترێت جەژنی ئۆشەعنا. ساڵانە لە شارۆچکەی عەنکاوەش ئەم ڕێوڕەسمە بەڕێوە دەچێت کە گوزارشتە لە هاتنی مەسیح بۆ شاری ئۆرشەلیم یان قودس و پێشوازیکردنی خەڵک. کەنیسەکانی کاثۆلیکی وەک ئێمە ئێستا لێرەین لە عەنکاوە کە گەورەترین تەجەموعی مەسیحیە لە سەرتاسەری عیراق و لە سەرتاسەری کوردستان. لە عەنکاوە ئێمە ساڵانە عادەتێکی ساڵانەیە لە کەنیسەی مار گۆرگیس کە کەنیسەیەکی زۆر زۆر کەونە مێژوویە دەگەڕێتەوە بۆ سەدەی یەکەمی مەسیحیەت ڕێپێوانێکی گەورە بە هەزارەها کەس دەست پێ دەکاتن لە کەنیسەی مار گۆرگیس بە پێیان هەتا کەنیسەی مار یوسف کە گەورەترین کاتدرائیەی مەسیحی کلدانیە لە سەرتاسەری عیراق دەگەنە وێ و لەوێ نوێژیش دەکرێ و قەداس دەکرێ لە بۆ ڕۆژی یەکشەمیش یعنی شەممە ئەوە دەکرێ شەوی عەسری شەممە ڕۆژی یەکشەمیش قەداسێکی گەورە وەکی ئێستا دەکرێ لەو کەنیسەیە دەکرێت هەموو کەنیسەکان بە بۆنەی یەکشەممەی سەعانین کە دەستپێکی هەفتەی ئاخیری ڕۆژی بوونە و پێدەرێن هەفتەی ئازارەکان یاخود جومعەی ئالام. لە نێو بەڕێوەچوونی ڕێوڕەسمی جەژنی ئۆشعنا، سوود لە چڵە زەیتوون و چڵە خورما وەکو پیرۆزی و پێداویستییەکانی جەژن وەردەگیرێت، ئەمەش بۆ ئەو کاتە دەگەڕێتەوە کە لەلایەن خەڵکی ئۆرشەلیم پێشوازی لێدەکرێت. ئەوڕۆ دەبینین دوو شت هەیە لە کەنیسە کە بە دەستی منداڵان و پیاوان و ژنان دەبی، زەیتوون و سەعف النخیل. سەعفی نەخیل ئەگەر تەماشای بکەن لە مێژوو کە دەگەڕێنەوە لە شەڕێ، مەلیک کە دەگەڕێت لە شەڕ، هەموو شەعب ئینتیزاری دەکرد پێش دەرکەی با بلێن مەدینەکە پێیان دەگوت ئۆشەعنا ئۆشەعنا ئێ ئەوە عەلامەتی ئینتیسارە کە ئینتیساریان دەکرد بە شەڕ کە دەیان دێنەوە لە شەڕی ئەوەیان دەگوت و زەیتون هەموومان دەناس دەزانین کە عەلامەتی سەلامە حەزرەتی مەسیح ئەوی مەلکێکی هاتی ئاشتیخوازە. ئاشتی لۆ عالەمی دەدا. ساڵانە لە کاتی بەڕێوەچوونی ڕێوڕەسمی جەژنی ئۆشەعنا لە شارۆچکەی عەنکاوە، ڕۆژنامەنووسانی ناوخۆیی و بیانی ئامادە دەبن بۆ ئەوەی ڕووماڵی بکەن. بۆ خۆم وەکو ڕۆژنامەنووس و documentary photographer دوێنێ دیتم کە ڕاگەیاندنی کوردستان و ڕاگەیاندنی ئەم وڵاتە و دەرەوە هەمویان چاویان بۆ ئەم شتە بوو بۆ کوردستان چونکە بەس لە کوردستان ئەم شتە ڕوودەدا کە پێکەوە ژیان هەیە لێرە و هەروەها هەموو کە مەسیحی بی کە ئیسلام بی کە عەرەب بی کە کورد بی ئەوان هەمویان دێنە بۆ ئەم شتە بۆ ئەم مەراسیمە بەشداری دەکەن. ئیتر زۆر سوپاسی هەموو لایەنێک دەکەین کە شتێکیان بۆ من دەردێنین کە کوردستان جێگای جێگای خۆشەویستیە هەروەها جێگای پێکەوە ژیانە بۆ هەمووان. دوای کۆتاییهاتنی ڕێپێوانەکە و گەیشتنە کڵێسای مار یوسف، سروودە ئاینییەکان بەشێکی گرنگی بەڕێوەچوونی ڕێوڕەسمی کۆتایین. ناوم میلاڤ میخائیل مامۆستای تەعلیم مەسیحی ئەوە دوو مانگە تەحزیراتی ئۆشعنا دەکەین هەر ڕۆژی جمعەک مامۆستایان دێن لەسەر تەڵەبەکان ڕادەوەستن و تەرانیم لۆیان ینی دەرێتن زیاتر لە پۆلی چار و پێنج و شەشن لە گەورەکانی ابتدائیە زیاتر لە سێ ڕۆژی ئاخیریش زیاتر تەدریباتیان لۆ کردین و ماندی بووین لەگەڵیان بەڵام ماندی بوونەکە هەر وەکو مەتران گۆتی خۆش بوو. قوتابییەکان ماوەیەک بەر لە هاتنی جەژنی هۆشەعنا خۆیان ئامادە کردووە. دەربارەی ئەو تەرتیلانەی کە لۆ ئۆشانە یانی دەوترێن. لۆ تەڵەبەی چوار و پێنج و شەش بە هەردوو زمانی سریانی و عەڕەبی هەیە لۆ ئەوەی هەموو ئەوانەی کە باوەڕیان هەیە بتانن بەشداری بکەن لەگەڵمان و ئەو تەرتیلانە هەر لە کۆنەوە نووسرانە هەتاوەکو ئێستامان لۆیە زۆربەی خەڵکەکان ئەوانە هەر بە خۆیان دەیزانن و ئەمەش مەسیرەکە دەستمان پێکرد هەر لە کەنیسەی مارگۆرگیسەوە هاتینەوە کەنیسەی ماریۆسپ و جگە لەوانەی کە خەڵکی عەنکاوە بەشداریان کرد، خەڵک لە شوێنی تریش وەک کۆیە، شەقڵاوە، خەڵک لە بەغدا و ئەو خەڵکانەی هەندێک ئاوارە بوون هەتا ئێستامان لەگەڵمان بەشداری کردن ئەو بەشداری بوون. ئەو مەراسیمە جگە لەوەی کە لە عەنکاوە دەکرێت لە هەموو شوێنی جیهانیشەوە دەکرێت، هەروەها لە هەموو شار و شارۆچکەکانی عێراقیشەوە. ئەو بۆنەیە بزەبت هەفتەک پێش جەژنی قیامەتەوە دەکرێت. دوای ڕێپێوانەکە کە لە کڵێسای دێرینی مارگۆرگیس دەست پێ دەکا و لە کڵێسای ماریوسف کۆتایی پێ دێت، ڕێوڕەسمێکی تایبەت و قەداسە لە کڵێساکان بە ئامادەبوونی باوەڕداران بەڕێوە دەچێت. دوایین پێنجشەممەی پێش هاتنی جەژنی قیامە پێی دەگوترێ پێنجشەممەی فسح. لەم ڕۆژەدا ئێمە لە کلێسای مار قەرداح ڕێوڕەسمی تایبەت و قەداس ئەنجام دەدەین. ئەنجامدانی ئەم ڕێوڕەسمەش لەم ڕۆژەدا بۆ ئەوە دەگەڕێتەوە کە پەیامبەر مەسیح، دروودی خوای لەسەر بێت، بە شێوەیەکی کردەیی وەکوو پەیام و گوزارشتێک. قاچی 12 قوتابیەکەی خۆی شوشت و پێی گوتن، من نەهاتوومە تا ئێوە خزمەتم بکەن، بەڵکو من هاتووم تا خزمەتتان بکەم. ئەم کردارەی شوشتنی قاچی قوتابیان لەلایەن حەزرەتی مەسیحەوە، گوزارشت و پەیامێکە کە پیشان بدات پەروەردگاری مەزن چەند مرۆڤەکانی خۆش دەوێ. هەروەها مەسیح ئازار دەدرێ و لە خاچ دەدرێ تا ئەو کاتەی دەمرێ. هەموو ئەم قوربانیدانانەش بۆ ئەوە بوو تا خۆشەویستی خوا لە هەمبەر مرۆڤەکان پیشان بدا. ئێمە لەم پێنجشەمەیەدا وەک گوزارشتێک و دەربڕینێک 12 منداڵمان بە هێمای 12 قوتابیەکەی حەزرەتی مەسیح هێناوەتە نێو کڵێسا بۆ ئەوەی قاچیان بشۆین، دواتریش نزا و نوێژی تایبەت بکەین بۆ دووبارە بیرهێنانەوە و زیندووکردنەوەی پەیام و کرداری مەسیح. بۆ پێشوازیکردن لە جەژنی قیامە، بەر لە چەند ڕۆژێک لەلایەن خێزانە کریستیانەکانەوە کۆمەڵێک ڕێوشوێن دەگیرێنەبەر، لەوانەش ئامادەکردنی هێلکەی ڕەنگاوڕەنگ. هێلکەی ڕەنگکراو وەکو نەریتێکی دێرین دەبێت لە نێو ماڵەکاندا هەبێ، چونکە دەربڕینێکی ئایینییە. ماریا بۆ پێشوازیکردن لە جەژنی قیامە و بۆ ڕەنگکردنی هێلکەکان بە شێوازێکی جوان و سەرنجڕاکێش، بە مەبەستی دابینکردنی کەرەستە و پێداویستییەکان، بە پەرۆشەوە ڕوو لە پەراوگە و چەند شوێنێک دەکات. دوای گەڕانەوەشی لە بازاڕ بە شێوەیەکی کارامە هێلکەکان ڕەنگ دەکا و دەیانڕازێنێتەوە. بەکارهێنانی هێلکە لە نێو بۆنەکاندا بۆ ئەوە دەگەڕێتەوە کە لەدایکبوون و ژیانی نوێ لە هێلکە دەست پێدەکات. ئەم بەکارهێنانە گوزارشتە لەوەی کە بە مردن و دواتریش هەڵسانی مەسیح لە نێو مردوواندا جارێکی تر لەدایکبوون و ژیانێکی نوێ دەست پێدەکات. کاتێک کە جوجەڵە هێلکە دەشکێنێت، ئەوسا ژیانێکی نوێ لەدایک دەبێت. هەر بەم شێوەیەش کاتێک مەسیح مرد، دواتر بە هەڵسانەوەی لەنێو مردوواندا ژیانێکی نوێ دروست دەبێت، بەمەش بەسەر مردن سەردەکەوێت و مزگێنی ژیانێکی نوێ دەداتە جیهان. نەریتی ڕەنگکردنی هێلکە لە بۆنەکاندا دەگەڕێتەوە بۆ سەردەمانی کۆن و لە باب و باپیرانمان بۆمان ماوەتەوە. ڕەنگکردنی هێلکە بە شێوازی جیاوازی وەک بە قوماش و دەرمان، هەروەها بە پەلکی پیاز یان بە چەند جۆرێکی گژوگیا ئەنجام دەدرێت. ئێمە وەکو بەشێک لە ئامادەکاری و پێداویستییەکان، چەند ڕۆژ بەر لە هاتنی جەژنی قیامە، هێلکەکان ئامادە و ڕەنگ دەکەین. یەکێکی دیکە لە پێداویستییەکانی پێشوازیکردن لە جەژنی قیامە، ئامادەکردنی چەند شیرینی و خواردنێکی تایبەتە. یەکێک لەوانەش کە پێشکەشی میوانەکان دەکرێت، کولیچەیە. سامر بۆ هاوکاریکردنی هاوسەرەکەی چووەتە بازاڕ و کەرەستەکانی کڕیوە. ئێمە چەند ڕۆژێک بەر لە هاتنی جەژن پێداویستییەکانی وەکو گوێز و خورما و ئەو کەرستانەی کە پێویستن بۆ دروستکردنی کولیچە لە بازاڕ دەیکڕین، چونکە دروستکردنی کولیچە لە جەژن و بۆنەکاندا نەریتێکی کۆنە لە لای مەسیحییەکاندا لە هەموو شار و شارۆچکە و ئەو شوێنانەی کە مەسیحییەکان تێیدا دەژین بە مەبەستی پێشوازیکردن لە جەژن بەر لە چەند ڕۆژێک لە هاتنی دروستی دەکەین. عامرەی هاوژینی سامر بە شێوەیەکی وەستایانە خەریکی ئامادەکردنی کولیچەیە. ئامادەکردنی کولیچەش پێویستی بە ماندووبوونێکی زۆر هەیە و دەبێت بە چەند قۆناغێک گوزەر بکات. پێش هاتنی جەژنی قیامە و بەر لە چەند ڕۆژێک ئێمە چەند خواردنێکی تایبەت بەم بۆنەیە ئامادە دەکەین. یەکێک لەم خواردنانەش کولیچەیە. دروستکردنی کولیچە نەریتێکی کۆنە کە لە باب و باپیرانمان بۆ ئێمە ماوەتەوە. ئێمە کولیچە بە خورما و گوێز و هەروەها گوێزی هندی دروست دەکەین. کولیچەکانیش بە چەند شێوازی جیاواز دروست دەکەین تا جوانتر بێنە بەرچاو. کولیچەکان بە تامی جیاواز ئامادە دەکرێن، هەروەها لە ڕووی دەست ڕەنگینی بە چەند شێوە و بیچمێک دروست دەکرێن. من ئێستا خەریکم سێ کیلۆ کولیچە ئامادە دەکەم تا لە کاتی جەژن و هاتنی میوانەکان پێشکەشیان بکەم. پێنجشەممەی بەر لە هاتنی جەژنی قیامە لە کڵێساکاندا ڕێوڕەسم و قەداسە بەڕێوە دەچێ، تێیدا قاچی 12 کەس دەشۆرێت کە گوزارشتە لە شوشتنی قاچی 12 قوتابیەکەی لەلایەن خودی حەزرەتی مەسیح. ئەمڕۆ پێنجشەممە ئامادەبووین لە مەراسیمێک کە لای ئێمە وەک کریستیان ئەم مەراسیمە دیاری کراوە بە پێنجشەممەی فسح یان خەمیس الفسح لەم ڕۆژەیە سید المەسیح تەلامیدەکانی خۆی کۆئەکاتەوە ئەی حەواریەکان کۆیانەکاتەوە بۆ ئەوەی مەراسیمێک ئەنجام بدە لەو مەراسیمە دەرەکەوێ کە سید المەسیح دەیەوێ پێی حەواریەکان بشواتەوە و ئەمەش ڕەمزێکە بۆ ئەوەی دەبێ ئەوەی بیەوێ بچێ بۆ بەهشت یان ڕزگاری بێ لە گوناهی ئەم سەر زەمینەیە دەبێ یەکەم جار پێی خاوێن بکرێ و ئەم پێ خاوێن کردنە ئەم ڕەمزەیە کە لەبەرئەوەی ئینسان ڕەبتێکی موباشری هەیە بە گۆی زەوی و ئەو کەسەی کە بیەوێ نەعمەتی ئاخیرە دەبێ لە گوناهەکانی خاوێن بکرێ و یەڵە بچێتەوە بەر بارەگای خودا. لە بەیانی ڕۆژی جەژنی قیامە هەر لە نێو کڵێسادا ڕێوڕەسمێکی دیکە بەڕێوە دەچێ کە تێیدا تابووتێک دەهێننە ناو کڵێسا کە گوزارشتێکی ئایینی لە خۆ دەگرێ. بە هێنانی ئەم تابووتەش نزا و پاڕانەوەی تایبەت دەکرێت. دوای کۆتاییهاتنی نزا و نوێژە تایبەتەکان، لەلایەن قەشەوە مزگێنی هاتنی جەژنی قیامە ڕادەگەیەنرێت. بەمەش خەڵک پیرۆزبایی جەژن لەیەکتر دەکەن و هیوای ڕۆژانی باشتر و خۆشتر بۆ یەکتر دەخوازن.